ئەنجا تۆ جاری وایە نوێژ ناکا ئەڵێ ژنی دووەم سوننەتە. بەڵێ. ڕۆژوو ناگرێ ئەڵێ ژنی دووەم سوننەتە. حەرامە خوا ئەڵێ ژنی دووەم سوننەتە. نەزەری حەرامەکە ئەڵێ ژنی دووەم سوننەتە. هەرچی خراپەیە ئەیکا حەقی ئەوەی یەکەمی نەداوە ئەڵێ دووەم سوننەتە. هیچ حەقێکی ئەوەی یەکەمی نەداوە. نە خۆشەویستی نە ڕێزگرتن نە نەفەقە نە لە هیچا نەیتوانیوە یەعنی پیاوی پیاوانە بێ بۆی ئەڵێ دووەم سوننەتە. وەکو پێم وتی قەوام نییە. ڕاعی نییە وەکو لە بیدایەتا باسمان کرد ئەڵێ ژنی دووەم سوننەتە. ئێ ژنەکەش ئەمەی پێ قبوڵ ناکرێ ئەڵێ ئەمە من بە تەنیام هیچ حەقێکم نایەتی ئێستا دانەیەکی تر بێنێ من هەڵایە تاشکەوتەوە منی هەر ناوێ بۆیە پێم قبوڵ ناکرێ بەڵام ئەگەر بێت و ئافرەتانە سەبر بگرن ئەو پیاوە خۆی پەشیمانە بێتەوە لەو نمونانەم زۆر لایە یانی ڕووی داوە توێتی ژنی هێناوە مێردەکەم و لای دانانیشم وتومە سەبر بگرە چەند مانگێ ئەو پیاوە خۆی پەشیمانە بێتەوە ڕێک پەشیمان بۆتەوە پیاوەکە و دواتریش ئێستا ئەو ژنەی زۆر زۆر خۆشترێ و زۆر گەورەترە لەلای چونکە تەحەمولی کرد لەو حاڵەتەیە و ڕازی بوو بەو بابەتە وەکو ئیحتیڕامێ بۆ ئەو، ئەمیش گەورەتر بووە لەلای. بۆیە بەڕاستی بە بێ بەرنامە، بە بێ شایستە بوون، لە سەر حسابی تێکدانی عایلەیەکی تر، من بە هیچ شێوەیە پێم باش نییە ئینسان ئەوەی من دیراسەی شەرعم کردبێ بڕوا ئەو زەواجە بکا و عایلەیەکی تر تێک بدا و لە هەمان کاتا ئافرەتێکیش لە پێناوی دژایەتی کردنی حەڵاڵەکەی اللە ئەگەر ئەو پیاوە شایستەی بێ. بڕوا ماڵ تێک بدەن ئەویش بەڕاستی بە قبوڵ نەکردنی غەڵەتێکی زۆر گەوراکە و بۆ قیامەتی باش نیە.